منداڵانی ئاگرتۆڵەی 100 ساڵ تاوان و کۆمەڵکوژی کورد لە تورکی فاشیست دەکەنەوە. ئاگری ناوچە گەشتیاریەکانی تورکیا خۆڕسک و سروشتی نەبوو، بەڵکو ئەوە ڕق و تووڕەی گرووپێکی کورد بوو بە ناوی منداڵانی ئاگر کە دەیانەوێت تۆڵەی تاوان و کۆمەڵکوژیەکانی کورد لە سەردەستی تورکی فاشیست بکەنەوە کە لە 100 ساڵی ڕابردوو ئەنجامیانداوە. گروپی منداڵانی ئاگر لە ڕاگەیەندراوێکدا بەرپرسیارەتی ئاگرەکەیان خستووەتە ئەستۆی خۆیان و دووپات لەوە دەکەنەوە کە ئاسمان و زەوی لە تورکیا دەکەن بە ئاگری و دووکەڵ و تۆڵەی خوێنی کورد دەکەنەوە. ئێمە ئەو منداڵانەی کە لە گوندەکانی کوردستان بە تەنیا مابووینەوە و ئێوەی تورک ئاگرتان لە گوندەکانمان بەردا، بۆیە پێمان دەوترێ منداڵانی ئاگر کە ئاگر بە زەی پێمان داهاتەوە و نەیکوشتین کە چی ئێوە بە زەی لە وجودتان بوونی نییە. ئەو گروپە هەڕەشە لە تورکیا دەکەن و لە ڕاگەیەندراوەکەدا نووسیویانە ئەوەی لە چەند ڕۆژی ڕابردوو ڕوویدا هیچ نییە و چاوەڕوانی دۆخی خراپتر بکەن. لەبارەی ئەو دەنگۆیانەی کە لە میدیاکان بڵاو دەکرێتەوە و دەگوترێ ئەو گروپە بەشێکن لە پەکەکە، بەڵام منداڵانی ئاگرڕەتی دەکەن و دووپات لەوە دەکەنەوە کە ئەوان سربەخۆن و فەرمان و ئامۆژگاری لە هیچ کەس و لایەنێک وەرناگرن. لە بەشێکی تردا هەڕەشە لە کوردە جاشەکانی باکووری کوردستان دەکەن و نووسیویانە ئەوانەی دەنگ بە ئاک پارتی و مەهەپە دەدەن و بە پارە شەرەفی خۆیان فرۆشتووە. هاوشێوەی تورکە فاشیستەکان هەژمار دەکرێن و دەسوتێنرێن. تەنیا دوو ڕێگەیان هەیە: یان وەستانەوە لە دژی سیستەمی فاشیستی تورک و سوتاندنیان، یان مردن و سوتان لەگەڵ ئەواندا. گروپەکە ئەوەشیان خستووەتە ڕوو کە ئەوان باوەڕیان بە مافەکانی مرۆڤ و ژینگە پارێزی و ئاژەڵ پارێزی هەیە، بەڵام دەوڵەتی تورکیا هیچ ڕێگەیەکی تری نەهێشتووەتەوە و ئێمەش بە هەمان شێوازی خۆیان مامەڵەیان لەگەڵدا دەکەینەوە. ئەوان خاک و وڵاتی ئێمەیان داگیر کردووە، زمان و فەرهەنگ و کەلتوری ئێمە قەدەغە دەکەن، باغ و دارستان و سروشتی وڵاتەکەمان دەسوتێنن. ئێمەش بە زمانی خۆیان وەڵامیان دەدەینەوە، هەموو شوێنێکیان لێ دەکەین بە ئاگر، وەک چۆن وڵاتی ئێمەیان وێران کرد، ئێمەش وڵات و خاکیان وێران دەکەینەوە.